خەرمانەی سنگ. پەنجەی نەرمی برد بۆ دوگمە، ترازاندی بەندی سوخمە. بەرگی ئاڵی پوولەکەچن لەرزی وەک پەڕەی دڵی من. دەستی برد بە دووسێ تەکان دەری هێنا مانگی ژیان. گۆی مەمک ڕووی کردە ڕوومەت ڕشتی عەتر و تەزووی لەزەت. تەلاری خامۆش و بێدەنگ تێی ڕژا 1001 ڕەنگ. ئاوێنەی ڕەنگ مەیلەو گزنگ ڕوون بۆوە بە خەرمانەی سنگ. کاتێ خۆی گوشی مەمکی ڕووت تەزوو لە دەماریا بزووت لە سنگی گەرم و ناسکا قەترەی ئارامی خۆی تکا سست بوو بەژنی نەرمی خۆشی تا زوو بە قژی دایپۆشی ژین هەرچی تیا هەیە جوانی ناگا بە سنگی نیانی.